سڵاو لە ئازیزان و خۆشەویستانم لە تۆڕی میدیایی ڤار لە هەر شوێنە جێگایەکەن سڵاوتان لێبێ. سوپاس بە خۆبارانێکی باش لە ناوچەکانی هەرێمی کوردستان باری کارێز و کانیا و بەندا و هەروەها چەم و دۆڵەکان پڕ بوون لە ئاو و لافا و ئاستی ئاوی ژێرزەویش. سوپاس بە خۆی گەورە بەرز بوویەوە و بیرەکانیش زیادی کرد. ئێستا شەپۆلەکەش لە قۆناغی کۆتاییاتی سەتانەوە شەپۆلەکە کۆتایی پێهاتووە. ئەوەی کە ماوەتەوە بارانێکی ئاساییە هەتاوەکو 8 ڕۆژی داهاتووش پێشبینەکەم ناوبەناو بارانی ئاسایی لە ناوچەکانی هەرێمی کوردستان بەگشتی ببارێ. واتە سلێمانی، کەرکووک، گەرمیان، هەڵەبجە، پارێزگای دهۆک، دەڤەری بادینانش بەگشتی و لەگەڵ پارێزگای ناوچەکانی دەرێ سەربەخۆی سۆرانیش ئەگەری هەندێک بارانێت تاوەکو 8 ڕۆژی داهاتوو، بەڵام بارانێکی بێزیان ئینشاڵڵا بارانێکی ئاساییە و ئەوەشمان لەبیر نەچێت کە لە دوای ئەم شەپۆلە پلەکانی گەرما دابەزێت و لە دوای ناوەڕاستی مانگی لە دوای ناوەڕاستی ئەم مانگەوە ئەگەری بارینی بەفریش لە ناوچە شاخاویەکان هەیە و سەرمای زستانی لە هەرێمی کوردستان دەست پێکات و قەمسەڵە و چاکەتەکان دەربێنن هەرچەند دەرتانێنا و جەوەکەش سارد بووە، بەڵام زۆپاکانشتان پڕنەوتکەن و زۆپادارینەکانشان حازرکەن چونکە سەرما بەڕێوەیە. وەڵڵاهو ئەعلەم هەر شاد بن، ئینشاڵڵا بارانی بەڕەحمەتە بێت و دووبارە سڵاو ڕێزمێ بۆ خۆشەویستانی ڤار چایان ماچەکە.